بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە باسی مردن و چی بکەین بۆ مردوو و خۆمان چۆن بین لە کاتی سەرەمەرگا و هەموو ئەوانەی بۆ باس کردین، باسی نوێژی مردووی بۆ کردین، الله اکبر یەکەمی بۆ باس کردین کە لە دوای سوننەت وەهای ئینسان سوڕەتی فاتیحە بخوێنێ. سوننەت نییە کە دوعای ئیفتتاح بخوێنێ یا سوڕەتێ بە دوایەوە بخوێنێ، تەنها اعوذ باللە ئەکات و سوڕەتی فاتیحە ئەخوێنێ. واتە نیەت ئەهێنێ اللە اکبر ئەکا. ئەسەحی ئەقوال لە مەزهەبی ئیمامی شافعیە ئەوەیە اعوذ باللە من الشیطان الرجیم ئەڵێت، لە دوای ئەوەش سوڕەتی فاتیحە ئەخوێنێ، سوڕەتێ لە دوای سوڕەتی فاتیحە ناخوێنێ. هەرچەنە ڕەئی هەیە، هەندێک قیل هەیە کە باسمان کرد لە مەزهەبی خۆمان ئەخوێنێ. دوای ئەوە اللە اکبری دووهەم ئەکا. ئەقەل واجب چییە لە اللە اکبری دووەمە؟ ئەوەی ئینسان سەڵەوات بدا لە دیداری پێغەمبەر صلی اللە علیه وسلم، علی الاقل بڵێ اللهم صل علی محمد، ئەوە کەمترین ڕێژەکەیەتی. وە سوننەت وەهایە بۆ سەر ئال و ئەصحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم بنێرێ، بەڵام واجب نییە. تەنها واجبەکە ئەوەندەیە بڵێ اللهم صل علی محمد. هەندێ فەرموویانە واجبە بۆ ئال و ئەصحابیش، ئەوە ڕەئیەکی شازە لە مەزهەبی ئیمامی شافعیە و ضعیفە و ئیعتیباری پێ ناکرێ. ئیمامی نەوەوی ئەفەرمێ کەمترینەکەی ئەوەیە کە تۆ سەڵەواتت دابێ لەسەر پێغەمبەر وتبێت اللهم صل علی محمد، کەمترین. هەر لەم شوێنە لە دوای سەڵەواتەکە لە مەزهەبی ئیمامی شافعیە سوننەتە ئینسان دوعا بکا بۆ ئیماندارانی نێر و مێ. طبعا ئێمە الله اکبر یەکەم بەس چی تیا ئەخوێنین؟ بەس سوڕەتی فاتحە. الله اکبری دووهەم سەڵەواتی تیا ئەدەین و دوعاش بۆ ئیمانداران ئەکەین، نێر و مێ ئیمانداران. اللە اکبری سێهەم دوعا بۆ مردووەکە ئەکەین، اللە اکبری چوارەم بۆ خۆمان ئەکەین و سەلام ئەدەیت. ئەو کورتەکەیەتی، جا دوای بە درێژی بۆمان باسەکە. واتە لە اللە اکبرەکە قراءەت هەیە، لە سێ اللە اکبرە دوعا هەیە. ها طبعا ئێمە بەس سەڵەوات ئەدەین، بەڵام لە سوننە ناواریدە کە سوننەتە دوعا بکەی بۆ ئیماندارانی نێر و مێ لە دوای سەڵەواتەکە، لە دوای سەڵەواتەکە، ئەو سەڵاواتەکە ڕوکنەکەیە واجبە، لە دوای ئەوە سوننەتە دوعا بکەی بۆ ئیماندارانی نێر و مێ. واتە دوعاکەی بۆ ئیمانداران، دوای دوعاکەی بۆ مردووەکە، دوای دوعاکەی بۆ خۆت. ئەوە تەسەلسولەکە، هەموو ئیمانداران، مردووەکە، خۆت. اللە اکبری دووهەم صلوات ئەدەیت و دوعا بۆ هەموو ئیمانداران، اللە اکبری سێهەم دوعا بۆ مردوو، اللە اکبری چوارەم بۆ خۆت و سەلام ئەدەیت. ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ويستحب أن يدعو فيها للمؤمنين والمؤمنات إن اتسع الوقت له. ئەگەر کات مەجال هەبوو، مەجال بۆ نمونە هێشتا قەبرەکە لێ نەدراوە، خەڵک هەمووی ئەوە بوو بە ئیسراحەت، اللهم صل على محمد وعلى آل محمد، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم. ئێ سەڵەواتێکی درێژ. ئینجا اللهم اغفر للمؤمنین والمؤمنات، خوایە گیان ئیماندارانی نێر و مێ خوایە ڕەحمیان پێ بکە، لێیان خۆش بە. حتی ئەفەرمێ ئیمامی شافعی نەقڵ کراوە لێی کە سنت وەهایە حتی بڵێ بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله، چۆن دوعا ئەکەی ئاوا دەست بەرزەکەیت و عەینەن ئادابەکان ئەڵێیت، لە ناویانا صەڵەواتیش هەیە لە دیداری پێغەمبەر صلی اللە علیە وسلم، ثم یدعو للمؤمنین والمؤمنات، ئینجا دەست ئەکەی بە دوعا بۆ ئیمانداران. مەرج نییە یەکەم جار الحمدللە بڵێی دوای صەڵەوات بدەی ئینجا دوعاکە بکەی، ئەفەرموێ ئەو تەرتیبەش نەکەی قەی ناکا ئیمام، بەس موهیم ئادابی دوعای تیا بێتە دی، بەڵام زۆر دوعا بکە بۆ ئیمانداران. ئەحادیسی زۆرە باسی سەڵەوات ئەکا لەسەر دیداری پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، ئەڵێ کورتم کردووە تەنها ئەوەندەم بۆ باس کردووی ئەوەندە کیفایەتە. تەڕابوت بەینی موسڵمانان زۆر گەورەیە، یانی ئێوە تەسەور بکەن ئێستە موسڵمانێک لە ئەفریقیا لە ناو کوخێکی بچووکە ئەو بە پوش دروستی کردووە، کارەبای نییە، چرای نییە، ڕادیۆی لا نییە، کورە تەلەفزیۆن هەر نا، ئەو مۆبایل شتی هەر نەبینیوە. دۆستێکم لەوێیە. ئەی پرسیارم لە ئەو یەک کەس نیسکی نەبینی بوو هەر نیسک هەر نازانین چی ئەی پیشانم من لە ئەنتەرنێتۆمان ئەمە نیسکەوتیان قەت شتیان ئەڵێ نۆک بە حیاتی نەیان بینی بوو ئەڵێ پیشان فاسۆلیا ئەمە وتیان شتی ئەمە نەبینی بوو. ئەی خورمان بۆ بردن خورما ئەی خورماکانم دانێ ڕەمەزان. ئەیانو بۆ ئەیو بۆ بەیانی بینی من سێرەکەم ناوکەکەی لە دەمیانە ئێوار ئاوای لەکەن بە حیات یەکەم جارە خورما ببینم. ئەی وتم بۆ ناوکەی فڕێ نان وتیان چۆن فڕێ دەین مەگەر پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەر خورما ڕۆژووی نەشکاندووە. ئەی ئەوەندە محەبەتیان هەیە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم لەو شوێنە کونج و ڕدوورە. ئەی بۆ ڕۆژی دووەم من ئەوەندەم نەبوو خورما. تەنها ئەمتوانی یەک یەک دانە بم یەک جاریش بیان دەمێ تەنها بۆی بزانن ئەمە خورمایە سوننەتە لەسەر ڕۆژوو بشکێن. ئەی بۆ ڕۆژی دووەم دوای بەربانگ بینیمنەوە بەربانگیان کردووە ناوکەیان هەڵگرتبوو خستبوویانەوە دەمێ. وەڵا سوننەتە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم بە خورما ڕۆژوەکەی شکاند. لەو شوێنە دوورە سەیرەکەی کەسێک دانیشتووە لەناو ئەو شوێنە تەپ و تۆزاویە ئەڵێ اللهم اغفر للمؤمنین والمؤمنات ڕێک لێرە تۆ ئەگرێتەوە تۆش لێرە دەست بەرزەکەیتەوە اللهم اغفر للمؤمنین والمؤمنات ئەو ئەگرێتەوە سەیری ئەو مەحەبەتەک لە هندستان موسڵمانەکەیە نە زمانی تێئەگەی نە هیچ ئازار ئەچەژێ تۆ لێرەوە دڵە ئازار ئەچەژێ تۆ ئەڵێ اللهم اغفر للمؤمنین والمؤمنات ئەو ئەگرێتەوە ئەویش ئەڵێ بۆ تۆ ئەبێتەوە لە سین هەروە لە یابان هەروە لە کۆریا هەروە سەر زەوی هەمووی لە کوێ ئیمانداران تەڕابوتێکی بەهێز لەگەڵ یەکترا هەیە. یەکێکیش لەو کاتانەی کە ئە ئیماندارێ مردووە لەو کاتە تۆ بیری کێو هەیە؟ هەموو ئومەتی پێغەمبەرێ هەیە صلی الله علیه وسلم. طبعا وشەی اللهم اغفر للمؤمنین والمؤمنات ئێمە زۆر کات بەس زیندووەکان سەیرەکەین بەس حەقی بەسەر زیندووەوە نییە ها. ئەڵێ جاری وا هەیە ئینسان خوای گەورە لێی خۆشە بێ ئیبن تەیمیە ئەفەرموێ ئەفەرموێ بە دوعای موسوڵمانێک کە لەو پێش کردوویەتی پێشتر وتوێتی اللهم اغفر للمؤمنین والمؤمنات هێشتا ئەم لەدایک نەبووە ئەم لەدایک بۆ دوای گوناهی کردو خوا بە دوعاکەیەوە ئەمی عەفو کرد وا نەزانی ئەم دوعایەت بەس بۆ موسڵمانی ئەم زەمانەیە لەو ساتەی محمد المصطفى عليه الصلاة والسلام وحی بۆ هاتووە و ئیمانداران ئیتر لە خزمەتیا بەیعەتیان داوە و هەتا ئەمڕۆ و هەتا ڕۆژی قیامەت کە تۆ ئەڵێی اللهم اغفر للمؤمنین والمؤمنات هەمووی بێنەرە پێش چاوی خۆت خوایە لە هەر هەموویان ببووری ئیماندارانی نێر و مێ لە کوێی ئەم سەر زەویە چۆن جیهادەکەن چۆن لە کوێ لە چ سوچێکان خەریکی عیبادەتن خەریکی تاعەتن خەریکی خۆیان خەریکی ژیانی خۆیان خوایە لە گوناهی هەموویان ببووری. هەندێ جار ئینسان لە دوعاکانیا چۆن دوعا ئەکا خوایە لە گوناهی کەبیرەی خۆم ببورە دوعا بکە خوایە لە کەبیرەی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەمووی ببورە ئێ ئەزانن ئەمانە هەر هەموویان سەڵەوات ئەدەن لە دیداری پێغەمبەر صلی اللە علیه وسلم زانی ئەمانە هەر هەموویان وەکو تۆ نوێژەکەن ئەگەر تۆ ئەوان ببینی هەر وەکو تۆ نوێژەکانیان جێبەجێ ئەکەن لەوە ئەچێت تۆ هەندێ وەسائیلی باشترت هەبێ لەسەر فەرشێ نوێژکەی. ئەو تۆزێ خۆڵی تەخت کردوە نوێژی لەسەرەک لمێکی تەخت کردوە نوێژی لەسەرەک لە هەر سوچ و لە هەر شوێنێکە لە هەر جێگایەکە گرنگ ئەوەیە ئێمە ئەم تەڕابوتە بە هێزەی ئومەتی ئیسلامی قەت لە یاد نەکەین چونکە ئومەت بە هەر هەموویەوە ئومەتە بە هەر هەمووی ئەتوانێ هەڵسێتەوە تاک تاک هیچمان پێ ناکرێ قەوم قەوم هیچمان پێ ناکرێ کۆمەڵ کۆمەڵ هیچمان پێ ناکرێ هەموو پێکەوە مومکینە رب العالمین ڕۆژێک لە ڕۆژان هەومان هەڵسێنێتەوە دروست بینەوە وەکو جارانی ئوممەتی ئیسلامی کە 1000 ساڵ حوکمی جیهانی کردو. خوایە گیان لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە لە گوناهی تەواوی مردووەکانمان ببورە یا رب العالمین ئەوانەی کە بیرمانن ئەوانەی کە لە یادمان کردوون لە بیرمان کردوون ئەوانەی کە ناسیومانن ئەوانەی کە نەمان ناسیون یا ئیلاهی لە گوناهی هەموو ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ببورە. یا ئیلاهی لە گوناهی هەموو ئیماندارانی نێر و مێ ببورە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی ئێمە هەموو جارێ لە خزمەت ئەم کتێبە نایابە ئەبین تۆ گەورەی خۆت ئەم کەلیماتانەی کە باسیان ئەکەین خوایە بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕەکانمان بیکەرە چرایەکی ڕۆشن لە ساحەی مەحشەرا بیکەرە شەفاعەتکارمان یا رب العالمین یا ئیلاهی لە بەهەشتا بەهۆی ئەم کەلیماتە جوانانەوە بەرزمان کەرەوە یا رب العالمین لێمان خۆش بە یا اکرم الاکرمین یا ربی خوایە گیان ئەم ئیماندارانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ حزوریان هەیە خوایە لە گوناهی هەموویان ببورە سەریان بەرز کرد لەم دنیا سەریان بەرز کرد لەو دنیا. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد. وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ، خوا لێمان قبوڵ کە.